ان فرعون وهامان وجنودهما کانوا خاطئین، فیرعەون و هامان و سەربازەکانیشیان هەموویان گوناحبارن، خاطئ خۆی ئیسمی فاعیلە، ئەمە هیوادارم عەزیزانێک دیقەتی بدەنێ چونکە جاری وا هەیە خەڵک لێی تێگەچێ، خاطئ وەزانێ هەر یەعنی هەڵەکار، بەڵام خۆی وا نیە یەعنی گوناحبار، خاطئ ئیسمی فاعیلە لە خەطیئەوە هاتووە وەکو فەریحەیە. و کرد یەعنی ئەنجامدانی خەطیئەیەک، خەطیئەش بۆ خۆی یەعنی گوناح، ان قتلهم کان خطئا کبیرا، کوشتنیان، کوشتنی مناڵەکانیان، گوناحێکی گەورەیە، بۆیە لێرەشا ئەفەرموێ خطئ لە لە خاطئ، لێرە ئیسم فاعیلی خەطیئەیە، لە خەطیئەوە هاتووە کە سەرپێچییە، تاوانە، گوناحە، و هەروەکو ئەفەرموێ ناصیە کاذبە خاطئە. ناوچەوانێکی درۆزنی گوناحکار، ئەوەش دیسان یەکێکە لە موعجیزەی قورئانی، چونکە ئەو پێشی ناوچەوانە بەشە دەماغ کە بەرەو ئێرە هاتۆتەوە، ئا ئەم پێشەی ناوچەوان لە دەماخە مەسئولی ئاڕاستەکردنی ئینسانە لە ڕاستگۆیی ڕەفتار یان لە گوفتار یان لە کردار، ڕەفتارەکان هەمووی ئەو تەوجیهی ئەکا. بەڵام کە ئەوترێ خەتە، هەڵە، ئەمەیان پێچەوانەی عەمدەنە، یانی من ئەمویست بە عەمدەن ئەمە بکەم، بەڵام ئەویان بە هەڵە کردم. ئەمویست دەست بۆ ئەم کتێبە بێنم بیهێنمە خوارەوە، بە هەڵە دەستم بەر ئەوی تریان کەوت کەوتە خوارەوە. ئەمیان مەقسوود بوو، ئەمەیان نامەقسوودە، مەبەستم لەوە نەبوو. بۆیە خوای گەورە فەرمووی، لیس علیکم جناح فیما اخطأتم به ولکن ما تعمدت قلوبکم. ئەوانەتان لێ ناگیرێ کە بە هەڵە ئەیکەن، وەکو پێغەمبەری خواش علیە الصلوة والسلام ئەفەرموێ کە اخطأ یەعنی پێغەمبەری خوا علیە الصلوة والسلام ئەفەرموێ کە خوای پەروەردگار عەفوی لە ئوممەتەکەم داوە لەسەر هەڵە و بیرچوونەوە و ناچار کردن. ان الله رفع عن امتی الخطأ والنسیان وما استکرهوا علیه. خاطئینیش لێرە بە شێوەی جەمع هێناوێتی یەعنی ئەوانە بە دەستەجەمعی لە پیاو خراپانن.